reboot ە نوێیەکەی Assassin's Creed Origins ڕێگەیەکی نوێی زنجیرە ئاکشن و سەرکێشیەکەی ئەساسنی گۆڕی، لە دروستکردنی جیهانێکی گەورەتری کراوەی پڕ ڕەنگ، سیستەمێکی داینامیکی جیاوازتر، ئەمجارە لە Assassin's Creed Odyssey پەرەپێدەرانی یوبیسۆفت متمانەیان بە خۆیان و زنجیرەکەیان هەیە کە بە ئاڕاستەیەکی چاکتر و باشتر دەڕۆن. بە ڕۆڵی یەکێ لەم دووانە، ئەلێکسیۆ یا کەساندرا، وەکو جەنگاوەرێکی گەڕاوەی شەڕ، دەبیتە بەشێک لە مێژووی شەڕە هەرە ناودارەکەی یۆنانی کۆن لە 431 ی پێش زایین. ئەو وردەکارییە زۆرەی لە هەر location ێکی شوێنەکانی یارییەکە دانراون جێگای تێڕامانن. بە شێوەیەک سیستەمێکی نایاب ژیانی ئاژەڵان و خەڵکی ناوچەکە بەیەکەوە دەژین، وەک ئەوەی هەست بە ڕاستی بوونی ئەو زەمەنە مێژوویە بکەی. کاتێک زیاتر لە چیڕۆکەکە قووڵتر دەبیتەوە، ژیانە بەترسەکەی خەڵکەکەیە دەبینی، لە کۆیلەبوون، شەڕی سەربازانی سپارتا و سوپای ئەثینا. I could make use of a capable mercenary. The fleet might be destroyed, but Megaris is firmly in Athenian control. We need to weaken their position if we are to take to the field and drive them back to Athens. نەخشەی یارییەکە دووجار لە Origin گەورەترە، ئەمەش وا دەکا Odyssey بۆ گەڕان و لێکۆڵینەوە لە شوێنەکان دروست کرابێ. Odyssey پڕیەتی لە بابەتی دەوڵەمەند کە وزەیەکی گەورەت پێدەدا تاوەکو بچیتە هەموو شوێنێک. سەرەتا ناتوانی بچیتە هەموو شوێنێک چونکە level ت نزمە و دەبێ بەرزی بکەیتەوە خۆت ئامادە بکەی بەڵام دەتوانی بە ئارەزووی خۆت لە نەخشەکە بسوڕێیتەوە. کاتێک لە چیڕۆکی یاریەکە هەستت بە ماندووبوون کرد دەتوانی بە ئارەزووی خۆت بچیتە نێو کەش و هەوای یاریەکە و تام لە سروشتی یاریەکە وەرگری. لە هەندێ شوێن چەندین ئاژەڵ و بوونەوەری میثاڵۆجی یۆنانی کۆنی تێدایە ساتێکی چێژبەخش لە ڕووبەڕووبوونەوەیان وەردەگری. یەکێ لە تایبەتمەندییە زیرەکەکانی Odyssey mode ی exploration ە، واتە گەڕان و دۆزینەوە. کاتێک ئەم mode ە دادەگری، لەسەر نەخشەی یارییەکە ئاسانتر شوێنەکان دەدۆزیتەوە. یارییەکە یارمەتیت دەدا کە ئامانجی داهاتوو کوێیە و چییە، بەرەو کوێ بڕۆی. لە ڕێگایەوە دەتوانی بەدوای سەرجەم مەتەڵەکانی یارییەکە بگەڕێی و هەڵیانبێنی بێ ئەوەی لە نەخشە گەورەکە ون بی. هەردوو کاراکتەرەکە ئەلێکسیۆ و کەساندرا هەمان چیڕۆکیان لە یارییەکە هەیە، بەڵام تۆزێک کەسایەتیان جیاوازە. لە یارییەکە هەر کامە کاراکتەرت هەڵبژاردبێ دەتوانی خۆشەویستی ئەنجام بدەی، بە ئارەزووی خۆت خۆشەویستێک هەڵبژێری. دیالۆگەکان خۆت هەڵیان دەبژێری. هەڵبژاردنی هەر کامیان چیڕۆکی یارییەکە بەو شێوەیە دەڕوا کە خۆت دەتەوێ. Odyssey چیڕۆکەکەی بە نۆ شێوەی جیاواز کۆتایی دێ. بەپێی ئەو بژاردانەیە کە خۆت لە سەرەتا تا کۆتایی هەڵیانت بژاردووە. جیاواز لە Origin ئەمجارە قەڵغان کەمتر بەکاردەهێنرێ، زیاتر ڕووبەڕووبوونەوەکانت ئاکشنترە و ئاکامی زیاترە، ئەمجارە بە ئارەزووی خۆت تایبەتمەندییەکانی شەڕکردنی کاراکتەرەکەت دروست دەکەی، چەندین جوڵەی جیاواز هەن بیانکەیتەوە بەکاریان بێنی، هەمووی وا دەکا بە ئارەزووی خۆت style ی gameplay ەکەت بگۆڕی چۆنت بوێ وا شەڕ بکەی. ئەمجارە لێخوڕینی کەشتیەکان دەگەڕێتەوە نێو یاریەکە، شەڕکردن و گەڕان لە نێو ئاو بە شێوەیەکی زۆر هونەریانە گرافیکێکی ناوازە تام و چێژێکی گەورەی لە نێو یاریەکە هەیە لە دۆزینەوەی شتەکان لە ژێر ئاو و شەڕکردن لەگەڵ کەشتیەک. scope ی یاریەکە گەورە و نایابە بەڵام هەندێ لە شتە نوێیەکان ونن هەمووان نایدۆزنەوە، بەتایبەتی لەکاتی شەڕکردنی conquest کە دەتوانی بە ئارەزووی خۆت لایەک هەڵبژێری، لەدوای هەر شەڕێکی conquest داهاتێکی چاکت دەست دەکەوێت. لە کۆتایی، Odyssey پێشکەشکردنێکی بەرچاوانەی نەخشەیەکی گەورەیە، کارەکتەرێکی چالاکە، چیڕۆکێکی مامناوەندە، جیهانێکی پڕ وردەکاری نایابە، یارییەکە بۆ هەمووان بەتایبەتی ئەوانەی حەز لە چیڕۆکە مێژووییەکان دەکەن کاتێکی نایاب و خۆشی لێ بەسەر دەبەن و لە چیڕۆکی یۆنانی کۆن فێر دەبی سوودێکی گەورەشی لێ وەردەگری.